وەک ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی لە گەرمیان پاڵپشتی خۆمان بۆ لایەنە سیاسیەکانی فراکسیۆنەکانی نێو پەرلەمانی کوردستان دووپات دەکەینەوە لە بەرامبەر نیشاندانی هەڵوێستی کوردانەیان و دەنگدانیان بۆ پەسەندکردنی یاسای گشتپرسی. هەروەها لێرەدا هەموو ئەو هێرشە ناڕەوایانەی کە دەکرێتە سەر فراکسیۆنەکانی یەکگرتووی ئیسلامی و ئازادی لە پەرلەمان بەرامبەر بە پشتگیریکردنیان لە پرۆسەی ڕیفراندۆم ئیدانە دەکەین و ڕەتی دەکەینەوە. هاوکات، هەڵوێستی کوردانەیان بەرز دەنرخێنین. مێژووی پاکیان بۆ خۆیان تۆمار کرد. هیوادارین لە هەموو کوردستانیانی بە شەرەف و ئەمەکدار خیانەتی نیشتیمانی تۆمار نەکەن بەرامبەر بە ئەنفالکراوان و چیمیاباران و خوێنی شەیدان و دەنگ بۆ سەربەخۆیی کوردستان بدەن. بە کورتی ئامانجمان لە سەردانیکردن بۆ ڕای گشتی دەخەینە ڕوو. کارکردن بۆ یەکریزی و یەکدەنگی لە نێو هێز و لایەنە سیاسیەکان بۆ سەرخستنی پرۆسەی ڕیفراندۆم. هەنگاوێک زیاتر نزیکمان دەکاتەوە لە ئامانجی مێژوونەی گەلەکەمان. سنگفراوانی و یەکتر قبولکردن لە پێناو بەرژەوەندی خاک و خەڵک و وڵاتمان. پشتگیری ئەو لایەنە سیاسیانە دەکەین کە بوونە هۆکاری کاراکردنەوەی پەرلەمانی کوردستان. هەروەها بەتوندی ئیدانەی ئەو هێرشە ناڕەوایانە دەکەین کە دەکرێتە سەر هەردوو فراکسیۆنی یەکگرتووی ئیسلامی و ئازادی لە پێناو بەرژەوەندی خەڵک و خاکی کوردستان. هەڵوێستی ڕوون و ئاشکرایان هەبوو لە پرسی گشتپرسیدا.